ئەمێرتون زانە خوشی سەم بخەرەوە نوو ڤیدیۆی تر لە ڤیدیۆ ئەمڕۆی دەشتی تردان فێرەکەم کە نەدان زانیوە لە دەربارەی ماینکرافت بەشی پێنج لە بەرەوەگەر ئەم ڤیدیۆ تەمە دڵ بووە سوتان لە بینیوە تەنانەت یەکشی تازەش فێر بوون وەڵاکێک مان بۆڵە بنە سەبسکرایبش هەڵا کەن بۆ ڤیدیۆی تر لە بەرەوە بێچ کەمون کورتیگری بە دەست پێبکەین وهێ دەرم ئەم ڤیدیۆتان بە دڵ بێت زۆر باشە باشتە دەست پێبکەین یەکەم شەکە نەتان زانیوە ئەوەیە کە ئەو بڵۆکانەی کە بوون وەتەنیا ئەوە یەک بڵۆکیان بینە بۆ ئەوەی بازێکیان بۆ هەڵبی ئەتوانی بەسەریانە بڕی بەبێ ئەوەی باز هەڵبی هە بەم شێوەیە سەری کەن ئێستا من ئاوەی ڕاکەم بێرێ هیچ سپید و شتێکم نییە هیچ پۆشنوهینێکم نییە ئەنجا هیچ شتێکیشم لە بەرانی ئەوە دارو کوتانی بینن ئەنجا بایستا ڕاکەم بەسەر ئامەیە ئەمجاریان کەوتمە خوار بەڵام هەندێ جار چانسێک هەیە کە بەسەریا بڕی هاوتە بینیتان هەوڕێن ڕێک بەسەریا ڕۆشتم بەبێ ئەوەی بازیش هەڵبەم چونکە ئەمە پەیوەندی بە بۆ شوێنەوەی کە قاسی خۆتی لێدانێ یانی لە ماینکرافتە کە ئەوە قاچ جوڵێنی هەندە جار چانسێکی کە ڕێک لە قەراقەکەیە دەیانی و نەمزانی ئەنج دوای لە قەراقەکەی ئەو لای ئەو لاوە یەکسەری قاچە کەوێتە سەری ها بینیتان زۆر قورسیانی بۆتان باسکەم یان پیشاندەم کە چۆنای ئیشەکە بەڵام ئەمینە ئەتوانی بەکاری بێنی بۆ ئەو یاریەک لەگەڵ هاوڕەکانتانە بکەی وەکو با بڵێین ئەها عالەمی ڕاستی خۆمانە ها دەستمان ئاوە یەکەی یان ئەڵی قاقەزیان مەقەزیان بەرد لەم هینەیە ئەگەر بۆ نمونە ئێوە ئیتیفاق و شتێکەکەن هەر ئاوە ڕابکەم بەسەریانە بڵێ ئەو کەسەی کە بەبێ ئەوی بازڵ بە گەیشتەوەی ئاخیرەم ئەو براوەکەیە ئەنجا ئەو کەسەی کە دۆڕانی ئیتر نازانم هەرچیەکەکەم بیکەن ئەنجا جائزەی تیا یان قابوشتی تیا بۆ نمونە ئەگەر ئەم هینە فەیڵ کرد ئەبێ خۆڵ بێتە ناو لاڤاوە توان بۆ یارێکی خۆش بەکاری بێنین ئەمە دووەم شت کە نەتان زانیوە دەربارەی ئەم فلین ئەنستیلەیە لەگەڵ ئاگرەکە بە تایبەتی ئەگەر بۆ نمونە ئاگری لە عەرزەکەیە ئەنجا تۆ ئەتەوێت بەناوێ بڕۆی سەری هیچ چاند شتێکی وام نییە ئەنجا باسە بەناوێ بڕۆم یانی بەڕاکردنەوە سەریکەن گرم گر تەنیا بۆ یەک سەرکە دوای سەری ئاگرەکە کوژایەوە ئاخر ئەوە چۆنای ئیشەکە چونکە ئەگەر بکەویتە ناو ئاگرەوە ئەنجا تەنیا بۆ یەک سەرکە ئاگرەکە و پێوە بێت دوای تۆزێکی تر ئاگرەکە بۆ خۆی کوژێتەوە بێت بەڵام ئەگەر دوو سەرکە پێوەت بێ ئیتر بە بەردەوامی گڕگیس تەنیا بۆ یەک سەرکە ئەچمە ناوی هەشتا هەر گڕەکە لێم بۆوە بەڵام ئەگەر بۆ دوو سەرکە بچم هەشتا گڕەکەم هەر پێوەیە سێم شت کە لەوانە بێ نەتان زانی بێ هەر وەکو ئەمووت سێم شت کە لەوانە بێ نەتان زانی بێ ئەوەیە کە ماینکرافت سنوورێکی تایبەت بەخۆی هەیە ئەو سنوورەش 30 ملیۆن بلۆک لە ناوەڕاستی وەرڵدی ماینکرافتەکە دوورە ئێستا ئەلێرێ ئەم ژمارە ئەڵێ من 1475یان هەر چەندێک بێ لە یانی لە ناوەڕاستی وەرڵدەکەی خۆمەوە دوورم ئێستا با کۆماندە بەکار بێنین بۆ ئەوی 30 ملیۆن بلۆک دوورکەوین و ئەلێرە تیپی ئاد پی ئەمە بەکارێنم ئەمە لەگەڵ ئەمە ئەنجا با ئێستا چەند بڕۆم با من ئێستا ئەم کۆماندەی ئایرە بەکار بێنم بۆ ئەوی زۆر دوورکەمەوە لێرە ئەنجا نابێ یانی لە 30 ملیۆن بلۆکەکە دەربچن چونکە ئەگەر لە 30 ملیۆن بلۆک دەربچن ئەوە ئیتر زۆر زۆر دوورکەون لە بۆردەرەکە با ئێستا بەرەو ڕووی بڕۆم بە کام ڕێگەوەیەوە دەر بم ڕێگەوەیە تەنیا یەک تۆز بلۆکمان ماوە ئێستا حالیان زۆر زۆر نزیک بووینەوە لە بۆردەرەکە تەنیا 200 بلۆکی ماوە خەریکە ئەبێ بە 30 ملیۆن ئەنجا ئالێرەیە دیواری بۆردەرەکە وەکوە ئەڵێ هینە ئەڵی هینی تەلەڤیزیۆنی قەدیمە نازانم چییە ئەو شتانی کە ئاوە ئەجوڵێت ئەلەو شتە ناچێت ئەنجا ناتوانی بڕوویتە ئەو دی و تەنیا بەچەند ڕێگەیە توانی ئەویش ئەوەی ئێندەرپێڕڵ بەکاربێنی یان ئەم کۆماندە بەکاربێنی بۆی بچیتە ئەو دیویەوە یا بەچەند ڕێگەیەکی تر ئەمە سنووری ماینکرافتە وەرەو دی بۆردەرەکەەوە ناتوانی بە هیچ شێوێک یان بلۆک بشکێنی یان بلۆک دابنی بێجگە بە کۆماند نەبێت چوارەمش لە لیستەکەمانە ئەوەیە کە ئەتوانی لاڤا بەکاربێنی بۆ ئەوەی ئەو شتانە بسووتێنێ ناو فۆرنیسەکەیە و یەک شتی تر ئەم لاڤای ئەتوانێت بۆ 1000 چرکی ڕێک ئەم شتانە بۆ بسووتێنێ لەناو فۆرنیسەکەیە پێنجەم شت کە نەتان زانیوە ئەوەیە ئەگەر بۆ نمونە سنۆو گۆڵمێک ئابم شێوەیە دروست بکەن ئەنجا بەم مقەسە ڕایکلیکێکی لەسەری بکەن ئەوە توان پەمکینەکەی لێ بکەنەوە دەموچاوەکەشی ئاوا هەیە ششەم دانش لە لیستەکەمانە ئەمەیان کۆمان نییە و تەنیا فێڵێکە لە یاریەکەی هەر خۆی هەیە ئەگەر بۆ نمونە کەسێکە لە چاتەکەی سپامەکە بۆ نمونە ئەمە منم ئەنجا هەر سپامەکەم لە چاتەکەیە ئەگەر بۆ نمونە ئەتەوێت چاتەکەت یانی پاک بکەیتەوە لەم هەموو شتی کە تیایەتی ئەوە وەرە چاتەکە دابخەرەوە ئەنجا وەرە پەنجە بنێ بە دوگمەی ئێف سێ لەگەڵ دوگمەی یان پی تی دی ئینگلیزی لەسەر کیبۆرد دەگەت ئەگەر دوگمەی ئێف سێ یان ئەو ئێف دوو ئێف پێنج و ئێف دوانزە ئەوانەتان نییە ئەمە لەوانە بێ ئیشنەکە بەڵام ئەگەر پەنجەیەکی پیا بنێ سەپا پەنجە بنێ بە ئێف سێ لەگەڵ دوگمەی دی لە هەمان کاتە سێریکەن ئەو پەنجەیەکم پیانە ئەنجا هەر چاتەکەمی پاک بوو با دووبارەی کەمەوە با دووبارە بنووسمەوە تێست ئەنجا بایسا خێرا تاقی بکەمەوە سێریکەن بینیتان هەوڕێیان ها یەکسەری چاتەکە کلێر بووە هەوتم دانن لە لیستەکەمانە دەربارەی گەیم مۆدی سێ ئەگەر بچیتە گەیم مۆدی سێ ئەنجا لێفت کلیکێک لە هەر جۆرە وەحشێک ئالەمانە یان کریپەر یان سپایدەر یان کەیف سپایدەر یان ئێندرمان ئەوە ئەتوانی بە شێوەکەی ئەوان ببینی یان یەکوە بچیتە ناو مێشکیانەوە یان ناو چاویانەوە وەکو ئەبێ ئەڵی هاتوویتە ناویانەوە وەکو جنۆکەیەک بەڵام ناتوانی کۆنترۆلیان بکەی ئێستا ئەگەر بێمە ناو ئێندرمانێکەوە
والرنجة كان يومي إنفيرت كراو يعني نازم إنفيرت يعني شيء ما بس إلى شيء بلام رنجة كان عليهم تقريبا يعني سبيا يعني رشو ألو بابتي وأقول ليفت كليك للسبايدر كي عادي بكين أول شيء أوكي مولتيبل أبي يعني دابش أبي بتشن لايكا أنت جاوز زي كده كيف سبايدر أوه كيف سبايدر توزك بحال شيء أوكي يعني شويني بيني نكاي سورة تقريبا وأقول ليفت كليك للكريبر كي شبين لجيم مودي سيا أول شيء أوكي حموي توزة بيلاقي الرش أنت بيكسليتد أبي يعني بيكسل كراوة وبأوي اللي عم بيتا دروا تاني بنجمع بالشيفتا انزا لسر يعني تدروا واغر هوريك اللي ريا بونونا لاو سيرفر كان انزا تول جيم ودي سيت او تو كليك لهوريك اوكي بو اي او كو ابيت لشيو كاميرا كي او بي بينيت هشتم دانش بريتي لبيوندي نيوان اوسيلوت لجل تشيكن اگر بونونا تشيكن فارم كي هيا انزا اوسيلوت كليا نسيك بيتوا او هيرش يعني ليك ركو كوبشيلا اس سيريكا يكم صار بحال يعني نسيك بيتو هروكو خوتان اي بينين انزا دوك سري هيرش يعني ليك لو من دانش لیست که من هر پیوندی بچون ناو گیم مودی سی با اوی بچین ناو سری اندرمانه کنم بلا اون زاری هشتی که جیوازه اگر ایسا بین گیم مودی سی انزا بین ناو سری ام اندرمانه و ابینین که انستو نکا تکسترا که یعنی اوشیوی که پیوی ابینی لکبلستون اچید بلا تک توز مورتره ایش با اوی اوی که ام چالانی که ام هین رنگ توخانی که ایسا ایبینی لقبا بچما گیم مودی یک با اوی ام هینی که الی را ایبینه سری امشتان ابینه ام هین رشانه اما هی بردکی نو کبلستونه که باسه کبلستونه کش بین ما ایره و هرو کو بینه ها امینه بردی تیایا امیش به هماشه او بردی تیایا بلام اوان چون لجاتی اوی که یک تکستری تواو دروس کن هده نچون کبلستونه که هنه و رنگ کن انویرت کردوا لبرکاتی که هیت نو اندرمانه که و ابینی که لکبلستونه چید دیم و اخیرم شتیش کنه تنزانیو لری ماینکرافتا اوه اگر بونون لیور یک بینی انجا ریل یک بینی وکو ام شوی که علی ریا دروسم کردوا بونون ام ریل او پیچک اکاتو و اوی بو با بولاو بلا اگر لیور یک بکار بینی انجا اکتیویتی بکی او رگی ریل که گوره بولا گیتر انجا اتوانی امینه بکار بینی بو این بونون ماپ یک دروس بکی لگل هاورکتا یعنی یاری کی پیب کن بونون ایسا من اسمنا ام ماینکارتی ایرو انجا برگو روم انجا به رایکلیگرم هینه کم بو این رگی خوم حلب جرم اگر بو نمونه ایسا بامن بروم بام رگیه انجا دوید دایمون بلوک یکم برده و لا یاری که خوشه بالام اگر ببخت بید و رگ خلطه که حلب جری او ایتر امرید هر یاری که خوشه اتوان دروسی کنه اگل هاوره کانتانا و اما همشه که بفتی ما هاوره نیوه درم لطامه و بردت همو لایک اگمان بارو نا سبسکرابی چلاقم نو با بیویدر اگر دوری ویدیو که هاتی و اما بینی اولو کومنت دقیقی بنویسه هاشتاگ ریل و انشالله منیش روش گیدر دتانیون لبیو گیدر خواتان لگل